هەمومان دەگەڕێینەوە بۆ ئەو شوێنەی کە ساڵانێک سەرما و گەرما باران و خۆڵبارین ڕێگر نەدەبوون لە هاندانمان بۆ پشتگیری یانەکەمان یانەی هەولێر یانە ئیمپراتۆرەکەی عێراق دەگەڕێینەوە بۆ ئەوەی جارێکتر بۆ هەمووان بسەلمێنین کە ئێرە هەولێرە ئێرە شوێنی عاشقانی ڕاستەقینەی تۆپی پێیە دەگەڕێینەوە هەمومان بەیەک دەست و بەیەک دەنگ و بەیەک دڵ هاوار دەکەین یانەی مەیانەی شێرانە هەولێرە دەگەڕێینەوە سار نابینەوە بێئومێد نابین کۆڵ نادەین و دانانیشین تانەوەت خولەک هانیانەکەمان دەدەین دەگەڕێینەوە خۆشەویستی و دڵسۆزی و وەفاداری خۆمان بۆ شەکرەشار و هەولێری قەڵاو منارە و یانەکەمان دووپات دەکەینەوە بە هەمووان دەڵێن ئێمە هاندەرە ڕاستەقینەکەی تۆپی بین دەگەڕێینەوە بۆ ئەو کات و ساتەی کە هەمووان خۆزگەی ئەوەیان دەخواست لەم یاریگایە یاری بکەن و درێسەکەی تۆ بپۆشن هەولێر دەگەڕێنەوە یاریگاکەی فڕانس و هەریری و وەگەڵ ساڵانەی لێرەوە لە پایتەختی کوردانەوە زەنگی سەرکەوتن لێدرا لێرە بووین بە پاڵەوانی هەموو عێراق و لێرەوە بووینە ئەو یانەیەی کە هەموو ئاسیامان شۆ کردبوو بەڵێ هەمومان دەگەڕێنەوە بۆ ئەو یاریگایەی کاوەندە هۆگر و شەیدای بووین پیر و گەنج و منداڵ بەیەکەوە ئاشکی ببووین بەڵێن بێجێت نایەڵین هەولێر بۆ هەمیشە لەگەڵتین و پەیژەکانی یاریگاکەت پڕ دەکەینەوە لە هاندانی جوانی و شارستانی ئای پیرە هەولێر ناوەکەت چەندە گەورەیە ئای هەولێر لۆ ئەوەندە خۆشەویستی لۆ ئەوەندە نازداری بەڵێن پێت بەڵێن وەک چۆن لە سەرکەوتن خەندە تخسینە سەر لێوەکانمان ئێستەی لە هەموو کاتێک زیاتر خۆشمان دەوی و پاڵپشتت دەبین هۆ کوڕانی قەڵای زەرد و کوڕانی پایتەخت ئێمە دەگەڕێینەوە وەک هەمیشە لەگەڵتانین بەڵێ دەگەڕێینەوە و دەڵێین ئێمە یانەی هەولێرین پاڵەوان و دلێرین یانەی قەڵاو منارە دەیباتەوە ئەمجارە بۆ ناسناوەکان برسین لە هیچکی پێک ناترسین یانەی ئەمڕۆ و داهاتوو هێرش بەرند و بەدوو هەولێرم ئیمپراتۆرە جام و دەستکەوتی زۆرە تاکە یانەی کوردانە هەمیشە پاڵەوانە من لێرە بمیان لەوێ هەولێرەکەم خۆش دەوێ بەیانەکەم دڵخۆشین بۆ بردنەوە پەرۆشین هەولێرە بەرزە وەکو ئەستێرە پاسەوانی قەڵایە بەرزە وەکو ئاڵایە بەهۆی تەنها تۆڕانەیەک یان بەهۆی داڕوخانەیەک هەولێرم قەت نامرێ هەناسەی لێ نابڕێ سەرکەوتن بۆ یانەکەی شاری هەولێری پایتەختی کوردان